خرج نکردنی مستحقاتی پارێزگاکە و یەخستنەوەی هەڵوێستەکانیان کۆبنوویەکی هاوبەش ئەنجام دەدەن. با پێی وتەی ئەندامێکی ئەنجومەنی پارێزگاش دوای پەراوێزخستنی کەرکووک لەلایەن بەغداوە پێویستە ئیدارە و ئەنجومەنی پارێزگا بە هەموو شێوەیەک پاڵپشتی یەکتر بکەن، بڕیاریشە بۆ ئەم مەبەستە لێژنە یەکسەردانی بەغدا بکات. لا بەرامبەر ڕەوانە نەکردنی مستحقاتی پارێزگاکە و بۆ یەکلاکردنەوەی هەڵوێستەکانیان بڕیارە ڕۆژی یەکشەمەی داهاتوو ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووک کۆبوونەوەیەکی هاوبەش ئەنجام بدەن. ئەندامانی ئەنجومەنەکەش ڕایدەگەیەنن پێویستە هەردوو لا پاڵپشتی یەکتر بن، چونکە بەغدا بە تەواوەتی کەرکووکی پەراوێز خستووە و مامەڵەی پارێزگایەکی داگیرکراوی ژێردەستی داعشی لەگەڵ دەکات. ئەگە بجێنێنێ مانەوە خەرقی دەستورە پێشێلکردنی یاساکانە مەحرومکردنی کەرکووکە کەواتە خەڵکی کەرکووکیش لە ڕێگەی ئەنجومەنەکەیەوە لە ڕێی ئیدارەکەیەوە حەقی خۆیەتی کە ڕێکار بگرێتە پێش بۆ ئەوەی کە قەرەبووی ئەو زیانانە بکەوێت نەتیجەی نەهاتنی بووی جێ لە خەڵکی شارەکە کەرکووک لە تشکیلەکرێت و ڕوون بۆ بەغا تەنانەت ڕەنگە بگەینە مەرجعیەتیش وەکو جەنە پارێزگاوتی لەسەر حەقی خۆمان و لەسەر داخوازیەکانی خەڵکی کەرکووک من نوێنەری کەرکووکین لە هەمان شێوە ئەبێ وەفدیش دوای ئەوەش وەفدی بچێتە هەرێمی کوردستان و داوای ئەو شتە بکەین لەبەرەوەی تەسەرف بە نوتی کەرکووکەوەکەن و پارەکەی ئێوە تەستیمی بەغایەکەن و پارەکە وەرەگرن ئەبێ پترۆ دۆلاری ئێمەیش وەکو کەرکووکان بدرێ. ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووک بە مەبەستی تاوتوێکردنی بابەتەکان کۆبوونەوەیکی زارەکییان ئەنجام داوە، بڕیاریش دراوە بە لێژنە یەکسەردانی بەغدا بکەن. سەرۆکی ئەنجومەنیش بە وەکالەت ڕوونی دەکاتەوە یەک هەڵوێستی لەسەر بابەتەکان گرنگە لە دوای گەڕانەوەشیان لە بەغدا هەڵوێستی یەکجارەکییان ڕادەگەیەنن. یەکێک لەو پێشنیازانەوە فتێکی مشتەرەك دروستە بێ بۆ جیهاتی پەیوەندیدار چی سەرۆکۆ زیران بێت چی وەزارەتی مالیە و ئەوانی کە متعلقن وەزارەتی نەفت، ئەگە زانیمان نیەتێکی خێریان هەیە و وەزعەکە وەزعێکی عامەکە زڵم ووستەم ناکرێت لەم شارە، ئەوە ئێمە ئەوەی کە ئیستحقاقاتی خۆمانە لەو وەریەگرینەوە. وەڵام ئەگە زانیمان هەر ئەنگاوێک کە بەرەو ئیزعاسکردنی ئەم شارە و دژایەتی کردنی بەرامبری و وەرەقەیەکی فشار بەکاری بێنن، ئەوە ئمە قەوڵی ناکەین و کاتە دین و ئەنجومەن لە ئەنجومەن بڕیاری کۆتایی لێدین. باوتەی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک پێویست بوو بەغدا لە 125 مستحقات ڕەوانە بکات، بەڵام تاکو ئێستا کەمترین مستحقاتی بۆ پارێزگاکە ڕەوانە کردووە کە تەنها لە 100 دەیە. ئەمەش ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووکی نیگەران کردووە و بڕیاریشە بۆ وەرگرتنی دوای هەڵوێستیان ڕۆژی یەکشەمە کۆ ببنەوە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. فەلاح عەبدوڕەحمان بەڕێوەبەری دەستی